کەسوکاری گەنجە کوژراوەکەی ئیستەنبوڵ کە لە دهۆکن دەڵێن بێدەنگ نابین. لە سلێمانی بەهۆی دواکەوتنی مووچە بایکۆت فراوان ئەبێت و لە گەرمیانیش کۆلێرا تۆمارکرا. سڵاوتان لێبێت. دوایین جار کە لە هەرێمی کوردستان مووچە دابەشکراوە 55 ڕۆژ لەمەوبەر بوو. لەو ڕۆژەوە فەرمانبەران و مووچەخۆران هیچ پارەیەکی مووچەیان نەخستۆتە گیرفانیان و وەزارەتی داراییش دەنگی نییە. لە سلێمانی فەرمانبەرانی چەند فەرمانگە و بەڕێوەبەرایەتییەک گەیشتە لووتیان و بایکۆتیان کرد. هەریەک لە بەڕێوەبەرایەتییەکانی دابەشکردنی کارەبای سلێمانی و داتنووسی یەک و دوو و سێ لەو پارێزگایە هاتنە ریزی بایکۆتەوە، بۆ ماوەیەک کاروباری هاوڵاتیانیان وەستان. دایە حاجیەک لە بەردەم داتنووسی دووی سلێمانی بە 964 ی وت، سەعات و نیوێکە وەستاوم، هیچم بۆ نەکراوە، پێیان وتوم بڕۆمەوە، پارەمان پێ نەماوە، تا مووچە نەیەت ئیش ناکەین. شەوی ڕابردوو گەنجێکی کەڵەکچی سەر بە پارێزگای دهۆک لە ئیستەنبۆڵی تورکیا درایە بەر چەقۆ و کوژرا. ئامۆزای ئەو گەنجە کە ناوی ئەکرەم نەسروڵڵایە بە 964 ی وت تەنیا لەسەر ئەوەی بە زمانی کوردی قسەی کردووە بە 12 کەس داویانەتە بەر چەقۆ و کوشتوویانە و ئامۆزایەکی دیکەشی بریندارە. کەسوکاری گەنجەکەش لە ڕاگەیاندراوێکدا دەڵێن ئەگەر بکوژان لە تورکیا دەستگیر نەکرێن بێدەنگ نابین. دواجار کۆلێرە گەیشتە گەرمیان و لە کەلار و کفری دوو ژنی تووش کرد. دکتۆر سیروان محەمەد بەڕێوەبەری گشتی تەندروستی گەرمیان بە 964 ی وت، ئەو دوو کەسە تەندروستیان باشە و سکچوونێکی ئاساییان هەبووە، بەڵام لە پشکنین دەرچووە کە کۆلێرایانە. بۆ جاری دەیەم دەرچوانی بەشە پزیشکیەکانی زانکۆ و پەیمانگاکانی کەرکوک و هەرێمی کوردستانیش لە ڕێگەی خۆپیشاندانەوە داوا ئەکەن دابمەزرێن. ئەمڕۆ یەکشەممە و دەرچوانە لەبەردەم بینای فەرمانگەی تەندروستی کەرکوک کۆبوونەوە، ڕەتیان کردەوە و داوایان کرد هەموویان دابمەزرێن نەک تەنیا نیوەیان. ڕەوا عومەر یەکێکە لە دەرچوانی بەشە پزیشکیەکانی زانکۆیەکی هەرێمی کوردستان بە 964 ی وت، لە ڕێژەی دەرچوانی بەشە پزیشکیەکان داوا ئەکەین بە پێی ماددەی ژمارە سێ لە یاسای ژمارە شەشی ساڵی 2000 پەیوەست بە ماف و ڕێکاری دەرچوانی پزیشکی دابمەزرێین کە تیایدا ئاماژە بە دامەزراندنی سەرجەم دەرچوانی بەشە پزیشکیەکانی کردووە. ئەو دەرچووە وتیشی ژمارەی دەرچوان لە سەرتاسەری عێراق 57 هەزارە، بەڵام وەزیری تەندروستی عێراق پێی وتون تەنیا 28 هەزار دەرچوویان بۆ دائەمەزرێنن. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ.